دەراس و منداڵ کارا دەخوێنێ لە مەکتەبی، دەڵێ ڕێکان گردیشی دەخوێنم پەلە نەبی، دەڵێ دەچم دەخوێنم دەرسی ڕستەی ئەدەبی، بەینەڵڵا گەلێ ژوانی ئەڵتونی قەڵەم نەبی، لێروکانە بۆی دەڵێ مەیادی سابۆی ڕابی، یادی سامۆی ڕابی هەزار سڵاوی لێبی، چووکەی بەشدار چاوشینم قەنانی کە من نەبی، بۆ سەرۆی خارە مارز بوو بارە گوێی لە من بی، بۆ سەرۆی خارە معروف بێدەرد و بێبابی، بێدەرد و بێبابی. ئەنتیکە یەو مەنتیکای لەو قەدە باریکە، لە بۆ سامۆی ڕابیە مەردە دەرەجەیەکە، چاوی سەبا عازیە کەس فەسادت پێنەکە، بەش بۆ شاخۆی سعید بەگە مەردە تەنازل ناکە، بۆ شاخۆی سعید بەگە مەردە دەرەجەیەکە. نازار نازەنینە دەمی بە پێکەنینە، پێبکەنە گوڵ پێبکەنە خۆشە و پێکەنینە، هەموو سەربەندەکانم یادی بەشدار چاوشینە، بۆ سەرۆی مارە خۆش ئەو بەندەم بۆ پێکینە، بۆ سەرۆی خارە معروف دەیڵم ئەلەو شیرینە، بەخۆشی سامۆی ڕابی لە مەردی یەکەمینە، دەسووری شاخەوانە ئەو ناوانەی بۆ مینە، ئەو ناوانەی بۆ مینە، لێی دەگرمەی لێبینە. هەیمان نازە من نازە ئەی لەو یارە بەنازە، لە ناوچی ژان دەیبینم باڵە بڵند و شازە، مەمەی چەپیە ناراوەی دیکەی گەرازە، دەڕۆمە تابی گەمێ ڕێگەم چەوتە و هەورازە، بە 16 برایە بێ لەگەڵ چاردە مۆزە، پاکم لە هیچ کەس نییە کەسێکم مردووازە، با بکوژرێم بەس نەڵێ هونەرمەندێکی لاوازە، بۆ شاخۆی سەعید بەگە کەسەکی زۆر بەڕێزە، لە سەباع و ڕێکانی لەوان دەگرێ ئەو ڕێزە، ئەی لەوان دەگرێ ئەو ڕێزە. ژامە ترشی خێرێ. ئارەزوو ئارەزوو بووم با بە گۆڵ زوو بە زوو، ئارەزوو ئارەزوو بووم با بە گۆڵ زوو بە زوو، لەبەرە خوایەی دابرم ماو جوانیەی داوە بە توو، بە عەوڕە خۆی دەنوێنێ بوویتە مەلەکەی جادوو، بەینەڵا خۆشم دەوێ ماشەڵا جوانیەت و ئاوێزانێ باڵاتم تۆی هەڵکەوتووی دارەت و، بە کوردی خۆشم دەوێ بە عەرەبی هەبوو، بە فارسی دۆسادارم بە ئینگلیزی I love you، بۆ بەشدار چاوشینە بەندێکی دەڵێم لە ڕوو، پایەدار بێسامۆ لێرە یادی دەکەم تو، بۆ سامۆی ڕابیە لە کاری بێسەرکەوت و، سەرۆی خارە مەعروفی ئەو بەندەیە بەندی تو، هەرچەند گۆرانی دەڵێم نایەتە سەر ناوی تو، نایەتە سەر ناوی تو. هەروای عێراقی یا ئێرانی گەرمینی یا کوێستانی، هەولێری یا تورکمانی لە دڵی من گەلێک جوانی، بگرم لە مێزی خۆم مەوجە مەزکەم کوڵمانی، با بەجۆی ئیسرائیلی دایکردنەوەی گەیلانی، بارزانی سعید بەگی پێی هەڵدەڵێم گۆرانی، کوڕی سعید بەگ خۆش بێ کوڕی شێرە مەردانی، ناوبانجی بابتم بیسوە لە عێراق و ئێرانی، دیوەخانێکی هەیە دایم پڕی میوانی، بەو دوعایەی بۆم کردی لە ژیانە سەرکەوتوبی، فەقیر بێ کوڕە هەژار زۆر زۆری بەخێردێنی، بابی شاخەوان مەردە هەموو دنیا دەزانی، بۆ کاک ئەمبەریتانی یاوە دەبێ گۆرانی، بۆ توانای ئیتالیا ماز دەکەم چاوەکانی، ڕێبەرم زۆر خۆش دەوێ ئەو بەندەم بۆویانی، کاک ساڵحی ڕەنیەی کاک حەمەم بە مەرزانی، یادی سامۆی ڕابیە بەشدارم بە مەرزانی، کاک سەرۆ بێ بەڵا بێ جەدی سەیدی نورانی، بۆ بەختیار هۆرمەزیارە ئاوا دەبێ گۆرانی، مەندەم بۆیە خۆش دەوێ وێنەگری وێنەگرانی، زۆر زۆر بەخێری دێنم محەممەدی کاک ڕەحمانیە. هەی یا جوانە بڵێ یا جوانە هەوڵی باخ و بێستانە، یا جوانە بڵێ یا جوانە هەوڵی باخ و بێستانە، تیرێکی دا لە جەرگم بوویە بووم بە دێوانە، هەموو عالەمی شێت کرد ئەبە برۆیەک کەوانە، خاڵ سەبا جوانی لێدا مشیر بەو باڵەبانە. ئەی لەو یارە بە وەفایە دەگریا و دەپاڕاوە، پێم گوت ناڕەحەت مەبە زۆرم دڵخۆشی داوە، دەیگوت بە خۆم ناوەستم جەرگ و دڵێم سووتاوە، جوولەکەی فەلەستینێ وەک من لێی نەقەوماوە، بۆ شاخۆی سەعید بەگە باب و باپیری پیاوە، ئەوەی ئەمن بزانم لە هیچ کەس نەترساوە، گوللەش کاری لێ ناکا قەڵغانی لە سینگ ناوە، سەری داعش پان دەکا وەک ئاسینگەری کاوە، بیناسن کاک شاخەوان لە ئەوروپا زۆر پیاوە، پڕ بە دڵ خۆشم دەوێ مێژوو نیشانی داوە، وەک حەماغای کۆیە جێی بۆ فەقیر داناوە، هەر کەسێک دۆلاری ویست بستە لای بۆی داناوە. ئەی تۆ ئەی دەردەکەم زێنێ گشتم تێڕا دەمێنێ، دەردت لە ماڵم زێنێ گشتم تێڕا دەمێنێ، ماڵم گرتووەوە باڵای سێ پەنجە کورتی دێنێ، ئەو لار و لەنسە جوانت هەموو ئەو ناوەی دێنێ، سڵاو لە کاک بارزانی خوا لێمەی نەسێنێ، بارزانی سەعید بەگی ئاغای ئەو دانامێنێ، ئەو شۆکە سەغ بە عازی بەخوای جوانی دەخڵێنێ، باڵەبانی مشیری بەڕاستی باش دەیخڵێنێ، ئاگای لە ڕێکانی بێ کاتێک بەندان دەخوێنێ، عەزم لێ لە جێ خۆی کۆکەکەی بسوڕێنێ، شاخۆی سەعید بەژی ئاغایە و دانامێنێ، بۆ عەمید بەریتانی باڵی بە خۆی نەمێنێ، دۆستێ ڕێکان گردشە لە ژیانی شکست نێنێ. ئەوەی دەڵێ چی؟ ئەی شیرنە وەکو خەسرەوە وەک ماینی خۆش توندڕەوە، شیرنە وەکو خەسرەوە وەک ماینی خۆش توندڕەوە، سەرگەشت و دەربەدارم بە دڵی پڕ تاریکەوە، جارشیان بۆ من نەبووی هەر کە دەچم نوستووە، ڕێکان گردیشی سەبا هەر مۆفەق بم پێکەوە، ئەمن دوعایەک دەکەم ڕەبی پیر بین پێکەوە، بۆ شاخۆی سەعید بەگە لە ئەوروپام دیتەوە، دەبێ وامان خەڵات کای لە هەولێر بیگێڕمەوە. ئەی دەردت لە ماڵم نەزە چاوی وەک چاوی بازە، ئەو تیرە یار پێی کەوت بە هیچ شێخێ نەترازە، قەولی کۆتریان داوە خاڵ سەواع لە قەڵازە، ئاگات لە ڕێکەم بێ نەیبینی مات و کزە، کاتێک ژیلم بۆ نێنێ لە ئاست چاوڕەش عاتزە، یادی کاکە چاوڕەش جوانە دەڵێی مامزە، بارزانی سەعید بەگ شاخۆ لە من عادزە، ئەگەر پێم نەمدوێنێ توانانەوەی وەک مزە. ئەی مەدینە المنەوەڕە مکەتە المکەڕەمە، شەوقی چاوی زۆر جوانە وەک مانگی مەحەڕەمە، هێلانەی دڵداریمان بەنا حەز لێم یان ڕەمە، بۆ شاخۆی سەعید بەگە لۆی دەبنە خارە خەمە، هەزار بەندی لۆ برێ لۆ کاک شاخەوان کەمە. ئەی ماشاڵڵا لەو جوانیە ئەو شۆخە بۆکانیە، قیافەی نەرمونیانە وەک کچە ئێرانیە، پشتوێنی جوان بەستووە بەسی دووی لەو نەرمیە، ئاوێسانێ باڵاتم وەک تۆ دەڵێی وانیە، هەموو دنیا گەڕاوم کەس وەک شاخەوان نییە، بۆ شاخۆی سەعید بەگە نەڵێی سفەتت نییە، شاخەوانم خۆش دەوێ ئەو جێ بە تاریف نییە، لە دڵەوە خۆشم دەوێ با نەڵێی جوابی نییە، ماوێکە بێ هەواڵە هیچ دەنگ و ڕەنگی نییە، نەڵێ ڕێکان گردیشی بەخوای سفەتی نییە، لە قەزیە پیاوە تێدا شاخۆ قەت عەلی نییە. ئەرێ گەرێ گەر وایە دوو ددانی تەڵایە، بۆ شاخۆی سەعید بەگە مەردە ئەلاو دونیایە، ناوبانگی تۆم بیستووە وەڵا لەو ئەوروپیا وەڵا لەو ئەوروپایە، شاخەوان بێ بەڵا بێ هەتا هەتا هەتایە، ئاگا لە. سەباعی بێ، ئاگات لە سەباعی بێ، چۆن سەیارەی نەمایە، شتەکی وام لۆ بکە، حاجیت لە خزمەتدایە، ئەوا کاک نەورۆزی شاد، ئەوا وا نەورۆزی شاد، بە ماڵە بەیتوڵڵایە، بامنی سەیارە مەبێ، لەو شارە سەپایە. ئەی دۆستی ماڵ و بەژانم دۆستی بەدەڵ مەڕەدا ئاوێزانێ پاڵای ما گەرنی مینای پێگەردە بەهۆی تۆ گەشاوەیە دەڕوا ئەو سەماوەندە ددانت سپی جوانە وەک برنجی تایلەندە سوکەی سەبا عازیمە ئەو گەورە هونەرمەندە ئاگا لە تەسویرت بێ تۆ نیگام بکە مەندە ئەو کاتانەی نەتبینم دڵم بێ ڕادە توندە سڵاو لە کاکە مشی بەڕاستی باش لێ دەدا بۆ شاخۆی سەعید بەگ ئەوڕۆ بۆی دەکەن گەدە بۆ شاخۆ سەعید بەگ وە تۆی دەڵێم لەو بەندە یادی سامۆی ڕابی بۆی دەڵێم وردە وردە بۆ بەشدار چاوشینە نرخت دەزانم چەندە گردیشی لێرە دەڵێ ناوێکیان بە مندا نیوەکانی زۆرن بە شاخەی لە پاش بەردا سەرۆی خارە مەعروف بۆی دەڵێم ئەو بەندە شاخۆ ژێ لە من بێ تۆ ژێ بگرە لەو بەندە ئاگا لە سەباع بێ ئاگا لە سەباع بێ ئەو گەورە هونەرمەندە ئەو سەر وەزعی نازورە هەندێک تۆ یارمەتی دە. ئەی دەردی بە بێ دەرمانی نامەوێ زیندەگانی بژی ڕێکە گردیشی ئاوا دەبێ گۆرانی بۆ سەرۆی خارە مەعروف کێ دەڵێ تۆ ئاغانی بۆ شاخۆ بۆ شاخۆ یار دەڵێم پێی هەڵدەڵێم گۆرانی ئەوە کاکە شاخۆیە دۆستی یاوەت بۆکانی هەردەم لە شادیدا بێ کوڕی شێرە مەردانی چۆن شاخۆ خۆشی دەوێ وەڵا ئاوات بۆکانیە. ئەی نەمتوانی واو ناتوانم دووری تۆ تەعامل کەم ئەگەر تەنیا جارێکی تێتێ دەستی لەم لیکەم گوێت لە من بێ سەعید بەگ شاخۆ یادت لێ دەکەم دەسوورت پێم داوە یادی بۆکانی بکەم ئەگەر تۆ پێیتەوە شازی گەعدەت بۆ بکەم کامە تۆ پێ خۆشە سوێن بە گۆڕی مردووەکەم گردیشی حازرە سەد پەندت بۆ ساز بکەم لەگەڵ سەبا عازی چاوی دوژمن کۆرەکەم ئەو شۆوە برایژانی حیسابی لەسەر دەکەم سەبع سەگ دەزانێ تەلەفۆنت بۆ دەکەم عادەتم زۆر باشە ڕوو بە ڕوو قسەی دەکەم هەتا ئێرەم هێناوە هاتە دی ئاواتەکەم لە قەسەی گۆرانی سوێن بە گۆڕی مردووەکەم ئەو کەسەی هونەرمەندە من دەست خۆشی لێ دەکەم یەکێک لایان گر بێ یەکێ لایان گر بێ بە دڵ خزمەتی دەکەم لە قەسەی گۆرانی ڕێزیان بۆ بەڕێ دەکەم یەک بڵێ گردیشی من منافەسەت دەکەم سەبع دەزانێتن لە پاندا سیلیە دەکەم بەڵام عەدی ئەوەم نییە قەت شەڕە پەندێ بکەم شەڕە پەند خۆت دەزانی دەسوێنێ شەخسیاتەکەم سەبع خۆشەویستیم نە هەتا زیندە ژێ دەکەم یادی سامۆی ڕابی من دەست خۆشی لێ دەکەم ئەو جارە پێوە ئەو جارە پێوە شاخۆ گەعدەت بۆ دەکەم بە یادی پەشتارە سەڵاو لە تۆ برایەکەم مشیری ساتێنم شازی گەعدەی پێ دەکەم باڵە پانەکەی لێدا سوێن بە گۆڕی مردووەکەم بە سوود لەگەڵ سەبا قیامەتێ بەرپا دەکەم. هەم دڵ سۆز و خەمباری یار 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 تۆم یاری هەم دڵ سۆز و خەمباری ئەگەر دەتەوێ نەمرم جێمێڵا بە تەنیاییە. ئای دەرد لە ماڵم سپێت وەک تۆ دەکەی وانابێت شیلای چاوێکم لێ بکە تاکو خۆڵم بۆ بەرپێت نسیعەتێکت دەکەم ئەڵقە و دەزی بۆ بەژێت شاخۆی سەعید بگە هەزار سەڵاوی لێبێت لە خزمەت بەشداریدا ساشین ژیان گوێ لە من بێت سەر و خارە مەعروف هەزار سەڵاوی لێبێت سەڵاو لە کاکە شاخۆ بێ دەرد و بێ بەڵا بێت بۆ عەبید بەریتانی کاک پارسان گوێی لە من بێت بۆ توانە ئیتاڵی قەنابی گلەیی هەبێت پایەندار بێ ڕێبەر. پایەدار بێ ڕێبەر کوڕی مەدەروا دەبێت ڕێبەر شەیش خەستوە هەزار سەڵاوی لێبێت سەل ئیرانیی بێ دەرد و بێ بەڵا بێت ئەمەی عازی سەعیدی لە کاری سەرکەوتوو بێت مشیر دەڵێ عەجایب بەندی لێ خەڵەت نابێت کاک مشی ژێ لە من بێ بەندەم بە دوای یەکدا دێت دووپارە دەیڵێمەوە لە بەندە گوێ لە من بێت لە نێو هەموو خانەندان هەموویان بەژێیان لێ بێت گەر سەبە عازی نەبێ نایەڵم کەس دەنگی بێ. ئەرێ بەند و بەسەوە دراوە پێشکەر بە گەنج و لاوە سەد نەعلەت بێ لەو یارەی بەڵێنی بە دوان داوە لە فیراق و هیجرانم ڕوح و دڵم ڕزاوە دەردی عشقم چارە کەن دەردم گرانە و بەتاوە کێ دویەتی شێخەکان ماڵی خەزور بۆ زاوە تۆ لە کوێتە کێ لە کوێ بزنە گەڕی مەسناوە ئەمن و عاکم تێکگیر بووین دەستمان لە مێل یەک ناوە ئەو شەڕە لەو جییانە گۆمەز پان و مەستاوە گۆمە تار و شاراوە بە شاروچکەی عەنکاوە ئەی دوور و نزیکی سیساوە ئەڵتون کۆپری و مەنکاوە کەرکوک و ڕەعی ماوە بژی ڕێکان گردشی ئەو هونەرمەندە لاوە. ئەی بۆ شاخۆی سەعید بەگە خوا غیرەتی پێداوە یادی سامۆی ڕابیە خۆم بە بچوکەی داناوە ڕەفیقی منداڵیمە و لە سەیتاقان زۆر پیاوە. شی. هەشیان لە بۆ زانە لە زان سەرگەردانە هەیە ڕۆ خۆزگەم بە دوێنێ ئەو ساڵ وە پارەکانە هەی خوا دەڵێ شێر نەماوە بڕوا ناکەن نەوانە لە هەرێمی ژیانمدا خۆشم نەوێی تاقانە ئای مشی جوانم بۆ لێدا ڕوا و پاڵەپانە ئای پەسون لەگەڵ سەباحی شانم داوە وەشانە هەر پشی سەبا عاسی وێنە نییە لەو سیانە دەبێ پەندێک بەڕێکام و سادی قوتابخانە. ئای ئەو ڕۆیانی سەردەشیا فێر بوومە لەو پەندانە. ئەی هونەرمەندی گەلی کورد ئەی مامۆستای بەتوانە. ئای وەسفی تۆیان پێ ناکرێ هەزاران دانا و زانا هەر کاتێک نێوەت دێنن دوو چاوم پڕ گریانە سەر ڕەحمان لە قەبرەکەت دوو سەدی لەو چێنانە گەر سەردەشتی نەبوایە بە سوێندە و بە قورعانە وەڵا ڕێکان گردیشی نەیدەگوت ئەو پەندانە بۆ شاخۆی سەعید بەگە عەمیدم بە مەردانە. شی. هەی لەناو 200 گوڵاندا بە تەنیا هەر تۆم دەوێ هەی لەناو 200 گوڵاندا بە تەنیا هەر تۆم دەوێ ئەی لەبار چاوەکانی تۆ لێم حەرام بێتن خەوێ لەبار چاوەکانی تۆ لێم حەرام بێتن خەوێ نا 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 وەڵا ڕازی نابم بە ماچێک ئەی گەر نەیکەی بە دوو ماچ داخە لە دڵم دەرناچێ. چی؟ هەیە من تازەم زانیوە ئەگەر عەشا کردووە لەبەر نەوساوە دەمرم پڕ لە سەعر و زادووە. هەی دینی و ئاین و ئیمانی دڵم بە فیدای تووە خودا بۆ خۆی دەزانێ دڵم پابەندی تووە هەر کە دەچم بۆ ماڵیان هەر لە ماڵێ نووستووە بۆ شاخۆی سەعید بەگە ئەو گەعدە بەدڵی تووە بۆ عەمید بەریتانی بارزانم لە بیر چووە یادی توانایی تاڵی ڕێکان لە فکری تووە ڕێبەری شەهید خەسرۆ ئەو ناوەم لە بیر چووە یادی سالا ڕانیەی با نەڵێ نەیگوتووە بۆ عەمەی عەزیز. سەعید ئەوڕۆ لە یادی تۆوە لە خزمەتی چاشینم بەرژان بەخۆشی تۆوە سەرۆی خارە مەعروفی ئەو بەندەم بۆ گوتووە ئەکۆرە بم لە چاوان ڕا بە خۆشەویست بووە هەزار بەندی بۆ دەڵێم سامۆی ڕابیم بیر چووە. ئەی ڕۆژی جومعەی پاش سەڵات لە دوای زکر و مناجات لەگەڵ یاری خۆت بڕۆی بچیە گڵ کەند و غابات تێکەڵ بە هەناسەمی وەک تلیاک و مخدرات وەرە بەسەیت پێم بێ بۆ خوێنم بێ سوود بڕوات دڵداری چۆن وا دەبێ غەم و دەربوون بە خەڵات لەگەڵ مەڕی شین دەکات لەگەڵ گورجیش گۆشت دەخوات وەک سەیرانگەی بێ خاڵی بۆ تەمەشا دێنە لات با لەسەر تۆ بگیرێم وەک جاسوس و مخابەرات بۆ شاخۆی سەعید بەگا و گۆرانیەت لە بۆ هات. هەشتی لاهیە شۆخانی لەڵی من مەهرەبانی ماشاءاللە گەلێک جوانە پڕنۆشانی کورتانی پڕ بەدڵم خۆشم دەوێ ناسک و لەبار و جوانی وەرا بێوەفا مەڕۆ بۆز بە عاڵم نازانی سینگت دەڵای تبوسە ڕانەندەم بۆ فەرمانی بەزوو لەگەڵ کاک سەباح وەکو یەک براژانی بۆ شاخۆی سەعید بەژی وێک ڕاگوتمان گۆرانی هەزار بەندی بۆ دەڵام کاک عەمید بەریتانی یادی بەرزان سەعید بەگ ڕۆعم بێ بە قوربانی بۆ توانایی تاڵی نایکەمە بارگرانی ڕێبەر شەید خەسوو ئاخای نێو ئاخایانی یادی سالع ڕانیەی شێت هەڵای تۆ ئاخانی بۆ عەمەی عازیز سەعید ماچ دەکەم چاوەکانی یادی بەشدار چاوشینە خۆشەویستی ڕێکانی لێروکانە یادی کەم لە پەند و لە گۆرانی سوکەی سامۆ ڕامیمە خودا بۆ خۆی دەزانی هەزار بەندی بۆت دەڵێم بە دەستور و ئێرانی دووبارە بۆ بەزانی ڕەحم بێ بە قوربانی سەرۆی خێرە مەعروفی شێ دەڵی تۆ ئاخانی بۆ مەندە خۆشەویستان ئاوا دەیڵێم گۆرانی مەندە دڵی گردیشە شێیە ئەوەی نەزانی بەڵام زازا لێی قەڵسم لە کار و وێنەکانی ئاگای لە ڕێکان نییە لە بەختیار و ڕێکانی بەختیار لێت قەڵس بووە هەندێ جار لە گۆرانی ئەوە بوو هەڵمەن مەتک ئەتۆ دڵی ڕێکانی سەبا عازی لێرەیە شانم بۆ سمێڵەکانی لێرە پەندی کۆتاییە بۆ مشیر پاڵەبانی لێرە کۆتایی دێنێ هیچ کە نایڵێن گۆرانی. سی.